قسەکردن لە پیاوێک کە 70 ساڵ تەمەن لە 84 ساڵ تەمەنی خۆی بە سیاست بەخشی و ئیزافەی نەوەی کرد بۆ سیاست و بە میلەتەکەی بەخشی و ئەو کاروانی دەستی دابووە گەیاندیە منزڵ لە پێشمەرگایەتیەوە خۆی لەسەر کورسی سەرۆک کۆمار بینیەوە و بە زمانی کوردی چۆنەتەوەی گرتوەکان و تعبیری لە خەڵکی کوردستان و گەلی کوردستان کرد ئاسان نییە لە دوتوی بەرنمەیەکی نوی سعاتیا هەموو ئەو وێزگانە هەڵسەنگاندنی بۆ بکەین. دووەم شێت من ئەو شتانی کە لێرە ئەمڕۆ هێڵم ینی هەردووتی تۆڕاننیەکی خۆم ئەوانەیە کە بۆ خۆم لە مامجەلالم بینیوە بە شێکی زۆریان ئەو کات و ساتانی کە دەرفەت بووە بە خزمەتی بگەین و توێژی لەگەڵا بکەین و لەگەڵی دانیشین هەندێکی تر لە کۆمەڵە کەسێکی ڕازگۆ کە من متمانم بەوە هەیە کە شتەکان بە ئەمانەتەوە نقلەکەن ئەوەی کە لە مامجەلالیان بینیوە و هەستیان پێکردووە لەبەرەوە من ئەو دوو واقعە ینی لێرەدا ئیبرازەکەم بە دڵنیاییەوە یعنیکە شوێنی مامجەلال هەم بۆ گەلانی عێراق و بۆ ڕۆژهەڵاتی ناوین و هەروەها بۆ گەلی کوردستان و خەڵکی کوردستان زەحمەتە پڕ ببێتەوانێ چکە بەڕای من مامجەلال سێشت بوو خۆی دیاردە بوو دیاردەی مامجەلال و فێرگەی مامجەلال خۆی فێرگە و قوتابخانەیەکی گەورەیە و تاقانەیی و ناوازەیی مامجەلال ینی کۆمەڵێ ینی سیفات و ئاکار ینی لە کەم کەسە ئاوا هەمووی کۆ ئەبێتەوانێ کەسێک لە لاوە هەم بەورە و ئازابێ هەم لەو پەڕی لێبوردەی شامامەڵە لەگەڵ بەرامبەرەکانیا بکە کەسی واهەیە ئازا و بەغیرەتە بەڵام هەرگیز ناتوانێت لە کاتێکا تۆڵە نەکاتەوە لە بەرامبەرەکەی کە ئەو سیفەتە هەرگیز لە مامجەلالەنم کەسێک پشوو درێژ بێ لە خەباتە بەڵام کە ئەگاتە وێزگەی ئاشتەوایی ڕاستەقینە و ئاشبوونەوەی ڕاستەقینە بڕیاری حاسمانە و بوێرانە با چونکە لێبوردەیی وەکو گاندی ئەڵە سیفەتی مرۆڤە گەورەکانە ئەوە کەسی گەورەی ئەتوانێ چاوپۆشی بکوە لێبوردەیی بنوێنێ وە جاری وا هەیە خۆیشی وەلاانێ حیزبەکەشی ڕێکخراوەکەشی بکاتە قوربانی بەڵام بۆ ئامانجێکی گەورەتر ینی کەسێک لەو لاوە هەم لە مەقامێکی گەورەیە بێ ڕابەر بێ ینی خاوەنی کەسایەتیکی جیهانی بێ بەڵام لەگەڵ دۆستەکانیە لەگەڵ ڕەفیقەکانی سەردەمی شاخە ئەو گوندانی کە ڕۆشتبوون هەموو دەیان دۆست و ڕەفیقی هەیە و لەگەڵ ئەو سەرکردە سیاسیانەی وە لەگەڵ هەموو چین و توێژەکان ینی تۆ لە مەقامێکاوی بەڵام لە بەرامبەرەوە هەر لە هەمان کاتە ئەو پەڕی سادە بی ئەو پەڕی ساکار و خاشیانە مامەڵەکەی تەنانەت جاری وا هەیە زۆر جار ڕخنە لە مامجەلال جیراوە بۆ ئەتەکێت ناخوێنێتەوانێ ئەتەکێتی سەرۆک کۆماری ئەتەکێتی سەرۆک حیزبێکی گەورە لە کوردستانە کە لەگەڵ خەڵکا مامەڵی کردووە تا بەردرگا ئاهات پێشوازی لە میوانەکانە کردووە تا بەردرگاش ئەڕۆشتەوانێ ئەچوو خواحافیزەی لێکردن جاری وا هەبوو ئەو میوانانی کە ئەم سەرۆک کۆمار بوو لە بەغائی بدە شوێن سەرو خۆیەوە داشێنە ئەیوت ینی ئەوە لە بینی ئەمەدانی ئەمە ینی کۆمەڵە سیفاتن کە کۆبوونەوانێ لەسەرکردەیەەکە لەبەرەوە بە دڵنیاییەوە غیابی ئەو بۆ عێراق ئەم دۆخە هەستیاری کە میلەتەکەمانی تیاپەڕێمە 5 ساڵ ئەبێت کە هەست بە غیابی مامجەلالەکەین وە فعلەن ئەگەر مامجەلال توانە حوسڵەی ببووایە ئەم 4-5 ساڵە من پێم وایە بەقەدەر ئەو پەرداخە ئەوە خواردنەوە بەشێک لە کێشەکانی هەرێمیش و هەروەها عراقیشی چارەسەر کردبوو.